دوای ئەوەی گەنجێکی باڵەکایەتی بە ناوی ڕێباز ڕەحیم لە بەرواری 31 ی یەکی 2012 لەلایەن کەسێک لە قەزای سۆران بە چوار گوللە کوژرا و پاشان فڕێدرایە ڕووباری گەلی عەلی بەگ و پاش 34 ڕۆژ لە فڕێدرانە ناو ڕووباری گەلی عەلی بەگ و گەڕان بە دوای تەرمی ناوبراو لەلایەن خزم و کەسوکاریەوە و هەروەها لەلایەن چەند غەواسێکی شارەزاوە توانیان لە ڕۆژی یەکشەممە چواری سێی 2012 لە خەلانی بیاو تەرمی ڕێباز ڕەحیم بدۆزنەوە. پاش ڕەوانەکردنی تەرمی ڕێباز ڕەحیم بۆ پزیشکی دادوەری هەولێر و پشکنین بۆی ڕادەستی خزم و کەسوکاری کرایەوە و ئێوارەی دوێنێ دووشەممە پێنجی سێی 2012 لە مەراسیمێکی شایستەدا بە ئامادەبوونی خەڵکێکی زۆری دەڤەری باڵەکایەتی تەرمی ڕێباز ڕەحیم لە کەش و هەوایەکی سارد و بەفراوی لە گۆڕستانی مەمی خەلان لە قەزای چۆمان بەخاک سپێردرا. کەسوکاری ڕێباز ڕەحیم و خەڵکی دەڤەری باڵەکایەتی سوورن لەسەر لەسێدارەدانی بکوژی ڕێباز ڕەحیم و بە ئەنجام گەیاندنی سزای یاسایی. ئیسماعیل شۆرەیی لە خانەوادەی ڕێباز ڕەحیم گوتی. وەڵا تا ئێستا کەیسەکەمان ئەوەی پێ ئاگەدارین لە نێزیکەوە لەلایەن کاک حاکم ئازاد تەواو بۆ و لەلایەن پۆلیسی سۆران تەبعەن بەڕێکرایە لۆ هەولێرێ لۆ جینایەتی دوو لەوێن دەرێش پارێزەر کاک ئیحسان ئەوانەی ئەو ڕۆژانە کە وڵاممان دەداتێ و خەبەرەکەمان پێ ئەدا دەڵێ ئێستا ئەوەندەیە کەیسەکە وای لێ هاتووە کە حاکمەکان سێ حاکم ئەبێ بیخوێننەوە پاشی خوێندنەوەی ئەو حاکمانە ممچینە حاکمەی دوو ڕۆژی بوێ هەتا دەخوێنیتەوە بەڵام ئێمە وامان کردیە کە تەسەڕع بکەین لە خوێندنەوەی کەیسەکە، ئەگەر کەیسەکە خوێندراوە بە تەواوی حاکمەکان لێی شارەزا بووین، هەنجینەکانە دادگا ئیشی خۆی ئەکات و دەست بە دادگایی کردنی تاوانبار ئەکرێت. ئێمە داوامان لە حکوومەتی هەرێم ئەوەیە ئەو بەڵێنەی کە بە خەڵکی داوە متمانەی خۆی لەدەست نەدا. هەم بە دەرەجەیەک لە باڵەکایەتی و هەم لە کوردستان چکو بەڕاستی لەبەر چاوی هەموو کامێڕەکان ڕۆن بۆوە کە ئەوان چ بەڵێنیان بە خەڵکی باڵەکایەتیە داوە و ناشکرێ لە بەڵێنی خۆیان پاشگەز ببنەوە ئەگەر بێت و پاشگەز ببنەوە بەڕاستی شکستێکی زۆرە بۆ حکومەتی هەرێم. جێبەجێ نەکرا پێم وایە نەک ئێمە وەکو وارسی شەهید لەگەڵ خەڵکی باڵەکایەتیەداینە بەڕاستی بەڵام پێم وایە هەمان هەڵوێستی پێشان دەبیت و گربوونەوە مچنە لە ڕێ بەڕێگای شارستانی و لە ڕێی یاسا و ئەو شتانە هەموو ڕێگایەکێ گرینە بەرێ هەتا تاوانبار نەکوژرێتەوە وازی لێ ناینێ. هەروەها مەلا نیاز چۆمانی وتەبێژی ئەنجوومەنی باڵەکایەتی باسیان لەوە کرد، ئەگەر بێت و حکومەت لە وادەی دیاریکراوی خۆی لە پێنجی چواری 2012 تاوانبار لە سێدارە نەدات ئەوا لەسەر پردی چۆمان دەست بە گردبوونەوەی خۆمان دەکەین و ڕێگای سەرەکی مەرجی حاجی ئۆمەران دادەخەین. تی دەستخۆشی لە هەموو ئەو خەڵکانە دەکەین کە بەڕاستی مانگێک و پێنج ڕۆژە هاوکاری خەڵکی باڵەکایەتیان کردووە لە دۆزینەوەی تەرمی شەهید ڕێباز. دیارە دۆزینەوەی تەرمی شەهید ڕێباز پەیامێک بوو، پەیامێکی توند بوو لۆ ئەو خەڵکانەی کە بەڕاستی زۆر بە شێوازێکی نەفس نزمانە دیعایە ئەویان بڵاو کردبۆوە کە بەڵێ ڕێباز شەهید نەکرا بەڵکو ڕۆیشتوە لۆ خاریج ئەوە پەیامێک بوو کە ئەوانە بەڕاستی ئەو خەڵکانە واز لەو دیعایانە بین واز لەو شێوازە بیرکردنەوانە بینن لۆ هەر مەرامێک بیتن لە مەرامەکانی خۆیان ئەوەی دووەمینیان کە ئێمە بەڕاستی تۆزینەوەی تەرمی شەهید ڕێباز و هێنانەوەی لە هەولێر و بەو ئاپۆرە جەماوەری و بەشداری کردنی خەڵکی باڵەکایەتی و بە هەموو چین و توێژە جیاوازیەکان ئیشاڵا ئەوەش پەیامێک بیتن لۆ حکومەتی هەرێمی کوردستان کە لە زووترین کاتدا دڵی خەڵکی باڵەکایەتی بە دۆزینەوەی تەرمی شەهید ڕێباز کەمێک لە ئارامی پێوەیە و ئیشاڵا بە لە سێدارەدان و جوڵاندنی کەیسی شەهید ڕێباز و جێبەجێ کردنی ئەو وەعدە و بەڵێنانەی کە لەلایەن سەرۆکی هەرێمی کوردستان و سەرۆکی ئەنجومەنی وەزیران و هەموو دامودەزگا پەیوەندیدارەکان بە کەیسی شەهید ڕێباز بتوانن لەو وەعدە و پەیمانەی کە لەو کاتەی دراوە پەیمانەکەی خۆیان لەگەڵ خەڵکی باڵەکایەتی جێبەجێ بکەن. دیارە ئەوەی کە جێگای دڵخۆشیە تا ئێستا کە وەکو ئەو ڕۆکەش بەڕێز نەوزاد هادی پارێزگاری هەورێر لە هەولێر لەگەڵماندا بوو لە خەستەخانە ئەویش تەئکیدی کردەوە لۆ خەڵکی باڵەکایەتی کە بە دڵنیاییەوە حەقی شەهید ڕێباز و ئەو غەدرەی کە لە خەڵکی باڵەکایەتی کرا نافەوتێت و ئێمەش دڵ پاکی خۆمان بەرامبەر بە حکومەتی هەرێمی کوردستان دەربڕێ کە ئیشاڵا ئەو کەیسە حەق خۆی دەگریت و بیتە دەرسێکیش لۆ هەموو ئەو خەڵکانەی لە کوردستان کە دەستە بەنە خوێنی خەڵک بە نەحەقی زۆر سوپاس. ئێمە وەکو ئەنجومەنی باڵەکایەتی دەرحەق بە کەیسی شەهید ڕێباز بەڕاستی ئەگەر هاتوو حکومەت لە وادەی خۆی لە پێنجی چوار جێبەجێی نەکرد و ئەو تاوانبارە لە شوێنی خۆی مایەوە. ئێمە وەکو ئەنجومەنی باڵەکایەتی وەعدەمان داوە لەسەر پردی چۆمانێ جێگا و مەکانی خۆمان دروست کەینەوە و خەڵکیش هەر هەمووی لەگەل ئەو ڕێیەیدایە بەڵام هیوادارم من وەکو ئەندامێک لە ئەنجومەنی باڵەکایەتی داوا لە بەتایبەت لە جەنابی سەرۆکی هەرێمەکەین کە بەڕاستی زۆر بە پەرۆشەوە بێتە مەیدان بۆ ئەوەی جارێکی تر خەڵکی باڵەکایەتی و تەواوی کوردستان نەکەوێتە ژێر فشاڵی ئەوەی کەوا ڕێگای سەرەکی بینی حکومەتی هەرێم و ئێران بگیرێ و ئەگەر جێبەجێ نەکرا یەعنی تەئکید ئەکەینەوە کە بە بێگومانی ئەو ڕێگا دادەخرێت لە وەعدەی خۆیدا ئەگەر پێنجی چوارە دووبارە و سێبارە. بەڕاستی کاتێک تەماشا ئەکەین خەڵکی ئێمە لە دوای 30 و قسوور ڕۆژ بەردەوام بوونیان لە ڕووبارەکەی گەری عەلی بەگ بە دوای جەنازەی شەهید ڕێباز زۆر زۆر لەوە گەورەترە کە ئێمە متمانەمان پێبی ئێستا ئێمە کە لەسەر گۆڕستانین متمانەمان بە خەڵکی خۆمانە ئێستا بڵێن پردەکە دەگرینەوە هەر هەمومان بەو سەرمای بە باوەرینی ئەو بەفرە زۆرەیە لەوێ بمینەوە بەڵام ئێمە ئامۆژگاری خەڵکی خۆمانەکەین کەروەکو چۆن لە خۆپیشاندانەکەی ڕابردوودا مەدەنیانە زۆر ڕێکوپێک توانیان بۆ هەموو دنیا بسەلمێنن کە خەڵکێکی مەدەنی و شارستانی و حەزارەتێکی نوێیان بەدەستەوەیە ئاواش خۆڕاگر بن هەتا وادەی جێبەجێکردنی ئەم تاوانە تاوانبارە لە سێدارە ئەدرێتن خۆیان ڕابگرن ئەگەر جێبەجێش نەکرا بێگومان ئەو خەڵکە زۆر لەوەی گەرمتر بە گەرمترەوە دێتە سەرجادەی لەگەڵ بارینی باران و تەزرە و بەفرادا لە ژێر خێمەیا مابوونەوە لە کاتێک کەوا پێنجی چوار دەبێتە فەسلێکی بەهار هەر هەموویان ئامادەن بە گیان و بە خوێن و بە دڵەوە لەسەر ئەو جسرەیا بە ماڵی خۆشان خەبات بکەن لە پێناوی جێبەجێکردنی مافی شەهیدی بەڕێز شەهید ڕێباز کە زوڵمێکی زۆر گەورەی لێکراوە هەموو تاوانەکانی تێدا کۆبوونەوە بەڵێ ئێمە و خەڵکیش متمانەمان پێیە زۆر زۆر متمانەمان بە خەڵکی دەڤەری باڵەکاتی هەیە بەڕاستی ئێمە هەتا ماوین وەکو ئەنجومەن خۆمان بە قەرداری ئەو باڵەکایەتی ئەزانین خۆمان بە قەرداری ئەو خەڵکە ئەزانین کەوا خەباتیان کرد لەژێر یاسا و لەژێر قسەی ئێمە بە قسەی ئێمەیان کرد و ئێمە شانازیان پێوەکەین و سەربەرزین بە ئەو جەماوەرەی کە ئێمە لە باڵەکایەتیمان هەیە. ئەو داتانەی کە بە ئێمە گەیشتە کەیسی شەهید ڕێباز پەلەیەکی زۆری لێکراوە و ئێمە دەستخۆشی لە سەرۆکی هەرێمیش ئەکەین لە سەرۆکی حکومەتیش ئەکەین بە هاتنی کابینەی حەفتەم کە جەنابی کاک نێچیر دەبێتە سەرۆکی حکومەت پێمان باشە و بە چاکیش ئەزانین لەسەر هەمان ئەو ڕێڕەوە و بەردەوام بێ کەوا بەڕێز سەرۆکی حکومەت دکتۆر بەرهەم گربیە بەر و ئێمەش لەگەڵ گربوونەوەی ئەو خەڵکەیادا ئەگەر هاتوو ئەو کێسەیە نەگەیشتە شوێنی خۆی ئێمە بەڕاستی هەڵوێستمان دەبی، بەڵام بێگومانین لەوەی تا ئێستا کەیسەکە زۆر بە باشی ڕۆیشتووە و ئەو مژدانەی کە بە ئێمە دراون بەر لە وادەی خۆی کۆتایی بە تاوانبار دێت و لە سێدارە ئەدرێت. شایانی باسە لە 31 ی یەکی 2012 دوای بڵاوبوونەوەی هەواڵی کوشتنی ڕێباز ڕەحیم خەڵکی باڵەکایەتی گربوونەوەیەکیان لە قەزای چۆمان ئەنجامدا و بەهۆیەوە بۆ ماوەی پێنج ڕۆژ مەرزی حاجی ئۆمەرانیان داخست، لە ماوەی ئەو پێنج ڕۆژەدا خەڵکی باڵەکایەتی داوای بە سزاگەیاندنی تاوانباریان دەکرد کە لە سێدارە بدرێت، لەسەر بەڵێنی بەرپرسانی حکومی ڕێگای مەرزی حاجی ئۆمەرانیان کردەوە. ئازاد ئۆمەراوەیی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای چۆمان، دەڤەری باڵەکایەتی.